سڵاوتان لێبێ بینەرانی ئازیز و خۆشەویستی کەناڵی دیمەن تیڤی. خۆشەویستانم بەرنامەی ئەمجارەمان باس لە هێنانی ژنی دووهەمەکەین بە دزیەوە. چی وا ئەکا کە پیاوێک ژنی دووهەم بێنێ بە دزیەوە و نەیەڵێ خێزانی یەکەم پێی بزانێ و جاری وایە نەک خێزانی یەکەم نایەڵێ هیچ کەس بزانێ لە خێزانی خۆی و لە خێزانی ئەو ژنەی کە هێناوێتی. ئەیەوێ ئاشکرا نەبێت، بەڵام باشە بۆچی ئاشکرای ناکات؟ ئایا ئەمە خۆشەویستیەکی ڕاستەقینەیە بۆ ئەو ژنە هەیەتی؟ ئایا بەڕاستی ئەم ژنەی ئەوێت؟ ئەی باشە ئەگەر بەڕاستی ئەم ژنەی ئەوێت بۆچی ئاشکرای ناکا و بە ئاشکرا نایڵێ یا تەنها بۆ خۆشیەکی کاتیە؟ و زۆر جاریش ئەپرسین باشە ئەی ژنێک چۆن ڕازی ئەبێت کە بەدزیەوە شوو بکات بە پیاوێک لەگەڵ ئەوەشا کە ئەو پیاوە مەرجی ئەوەی لەسەر دابنێ بڵێ با ئاشکرای نەکەین و کەس نەزانێت؟ یاخود چۆن ڕازیە بێت کە سەر لە خێزانێکی تر و لە ماڵێکی تر تێک با، ئەمە چیە زەواجەکە لەگەڵ پیاوێکا و بەدزیەوە؟ یاخود زۆر جار ئەمەش ئەپرسین ئایا خێزانی یەکەم هەستی بەوە نەکردوە کە پیاوەکەی بەدزیەوە ژنی بەسەرا هێناوە؟ یان هەست دەکات و نایەوێت سەر لە خۆی و ماڵ و مناڵەکەی تێک با؟ کە ئەمە زۆر جار مشتومڕی نێوان زۆرێک لە کۆبوونەوەکانی ژنان و کچانە کە باس لەم بابەتە ئەکەن کە فڵانە پیاو بە دزیەوە ژنی هێنا و نەیهێشت ماڵ و مناڵەکەی پێی بزانن و ئایا تۆ بڵێی ژنەکەی پێی بزانێ یاخود پێی نەزانێ و ئەی باشە بۆچی بە دزیەوە ئەیهێنێت و ئەی باشە چی وای لێ کرد و یعنی ئەمە زۆر قسەی لەسەر ئەکرێ، زۆر باس و خواسی لەسەر ئەکرێ. بەڵام ئەوەی کە گرنگە ئەویش ئەوەیە کە ئێمە دائیمەن هەر هەنگاوێک کەنین ئەبێ بیر لە دەرەنجامی هەنگاوەکان بکەینەوە، بیر لە عاقیبەتی هەنگاوەکان بکەینەوە. یعنی پیاوی ئاقڵ، ژنی ئاقڵ کاتێک کە هەر هەنگاوێک ئەنێ سەرەتا بیر لە دەرەنجامی هەنگاوەکانی ئەکاتەوە. چونکە باشە ئەمە تاکەی بۆ یەچێتە سەر هەر بڵێ بەدزیەوە بەدزیەوە. ئایا ڕۆژێک نابێ کە ئاشکرا بێ؟ ئەی دواتر کە ئاشکرا بوو چۆن وەڵامی دەوروبەرەکەی ئەیاتەوە؟ بۆیە هەر لە سەرەتاوە پێویستەکا بیر لەمە بکاتەوە، چونکە ئێمە زۆر جار کەسانێک هاتوون بۆ ڕاوێژکاری بۆ لامان کارەکەی کردووە، دوای ماوەیەک هەبوو دوای 6 مانگ، هەبوو دوای ساڵێک، هەبوو دوای ساڵ و نیوێک دواتر پێیان زانیوە، چونکە ناتوانێت ئەمە بشارێتەوە. خۆ ئەمە پەیوەندییەکە لە بەینی ژن و پیاوە تاکەی بتوانێت بیشارێتەوە؟ بە دڵنیاییەوە ناتوانێت بیشارێتەوە. کاتێک کە ناشتوانێت بیشارێتەوە بەردەوام لە بەینی ئەم سترێسە و زەختەیە ئەبێت، ئایا تۆ بڵێی دەوروبەر پێم بزانن، باشە ئەگەر ژنی یەکەمی بزانێ ئەبێ من چی بکەم یاخود چی نەکەم، چۆن هەڵوێستم هەبێت، ئایا چۆن ڕووبەڕووی کۆمەڵگە ئەبمەوە دواتر، ئەی باشە ئەگەر ئەم ژنی دووهەمی ویستی مناڵێکی ببێ، حەزی لەوە بوو کە مناڵی بێ، ئەی چۆن ئەمە ئەشاررێتەوە لە دەوروبەرەکەی؟ جا لەبەر ئەوە ئەمانە هەمووی کۆمەڵێک پرسیارن بەردەوام بە مێشکی هەریەکە لە ژنانایەت کە ئایا ئەمە چۆن تا سەر ئەبێت. جا لەبەرەوە کەس هەبووە بۆ نمونە ژنی دووهەمی هێناوە، بەڵام دواتر کە پێیان زانیوە سەری لە ماڵ و مناڵەکەی خۆشی تێکگاوە کە پێشتر خێزانێکی هەبووە، خێزانێکی سەنگینی هەبووە، لە بنەماڵەیەکی زۆر زۆر باش بووە، لە بنەماڵەیەکی زۆر ڕۆشنبیر، هیچ کێشەیەکیان نەبووە، هیچ موشکیلەیەک نەبووە لە بەینیانا، مناڵیان هەبووە، مناڵیان گەورە بووە، بەڵام لەگەڵ ئەوەشا چووە بە دزیەوە ژنێکی تری هێناوە و ئیتر ئایا بۆ خۆشیەکی کاتیە یاخود بە ڕاستیە ئەمە نازانین. بەڵام دواتر کە پێی زانراوە هەم ماڵ و مناڵەکەشی لە دەستیاوە، خێزانی لەگەڵی دانەنیشتووە، جارێکی تر و متمانەی پێ نەکردووە، هەم لە بەرچاوی مناڵەکانیشیا متمانەی لە دەست داوە. جا لەبەر ئەوە ئیستا زۆر شت دروست بووە بە ناوی زەواجەوە، ئەنواع ناوی ترمان هەیە، زەواجمان هەیە پێوترێ زەواجی عورفی، زەواجی مسیار هەیە، زەواجی سیغە هەیە، کە بەڕاستی ئەمانە هەمووی سەر لە ماڵ و مناڵ و خێزانێکی تۆکمە تێکەیە. خوای گەورە تەنها یەک زەواجی داناوە بۆ کە پێی ئەڵێ خوای گەورە ئەفەرمێ میساقا غلیظا، یعنی بەندێکی پتەو، بەڵێنێکی پتەو لە بەینی ژن و مێردا کە بە ئاشکرایە و هەموو کەسێکیش ئەزانێ و هەموو کەسێکیش ئاگادارە و ئەسڵەن هەموو دەوروبەرەکەش پیرۆزبایی لێ ئەکەن کە چۆتە ناو پرۆسەیەکی زۆر زۆر گرنگ و بە بەهادارەوە. جا باشە بەم شێوازە ئاشکرایە بێ و کە هەموو دەوروبەرەکەی پیرۆزبایی لێکات و کە بەهایەکی گەورە بێت، یاخود بچێ بە دزیەوە ئەمە بکا. بۆیە ئەمە ئێمە بە پێویستمان زانی کە بەرنامەیەکی لەسەر بکەین و ببینین ئایا لێرە کێ ئەبێ بە قوربانی دواتر، ئایا پیاوەکە بێ بە قوربانی یاخود هەر ژنەکە ئەبێ بە قوربانی. لە هەردوو حاڵەتەکە سەیرکە هەر ژنەکە قوربانیە، ژنی یەکەم ئەبێ بە قوربانی، ژنی دووهەمیش ئەبێ بە قوربانی. جا بۆیە ئەمە بابەتێکی زۆر زۆر گرنگە، ئەگەر هەر ئەتەوێ ژنی دووهەم بێنیتەوە ئەوە بە پێی مەرجەکان، بە پێی ئەوەی کە چەنێ پێداویستی تۆیە، چەنێک زەروریەتە بۆ تۆ کە ژنی دووەم بێنیتەوە، وەرە بە ئاشکرا بیهێنەرەوە. چ پێویست بەو هەموو دزیە ئەکات و کە نەیەڵی هیچ کەسێک بزانێ و دواتریش کە ئاشکرا بێ متمانە لە دەسەیت. جا لەبەرئەوە بابەتی ئەمجارەمانە لەگەڵمانا بن، ئێمە ئەمڕۆ کۆمەڵێک میوانمان هەیە و دوو کەیسیشمان هەیە کە بە تێر و تەسەلی باس لە بابەتەکە ئەکەین، بۆیە لەگەڵمان بمێنەوە دوای ناوبڕێک دێینەوە لاتان. ئازیزانم جارێکی تر سڵاوتان لێبێ ئێستاش کەیسەکەمان ئامادەیە و ئێمە ئەچینە لای کەیسەکەمان بەخێر بێی خاتون گیان. زۆر سوپاس مامۆستا گیان دەست خۆشی بەرنامەکەو لێ ئەکەم هیوادارم سەرکەوتوو بی بەرنامەیەکی زۆر چاکە بۆ دەردە دڵی دوانی وەکو خاتونی ئێمە. بەخێر بێن سەرچاو. زۆر سوپاس مامۆستا گیان من باس لە کێشەی خۆم ئەکەم من 20 ساڵە هاوسەرگیریم کردووە. بەڵێ. لە سەرەتاوە لەگەڵ هاوسەرەکەمە بە خۆشەویستی ئێمە یەکتریمان ناسیوە، ژیانێکی سادەمان هەبوو، نە زۆر دەوڵەمەند بووین و نە زۆر فەقیریش بووین، پیاوەکەم دوکانێکی هەبوو خۆشمان لە کرێچی بووین، تەقریبەن ماوەی سێ ساڵ بەیەکەوە بووین، مناڵێکمان بوو، نۆبەرەکەم کوڕە و دوای ئەوەش کچێکم بووە، لە ماوەی ئەو پێنج ساڵە کوڕ و کچێکم بوو. ئیتر ژیانێکی زۆر سادە و خۆش ئەمان بردە سەر هیچ کێشەیەکمان نەبوو لە بەینمانە ئەڕۆشتین بە یەکەوە بۆ ماڵە باوک و ماڵی باوکی خۆی سەیرانی شتێکمانە کە هەر بە خۆشی ئەمان کرد ئیتر مناڵەکان لەگەڵ ئێمە زەرجەوێکی خۆشیان هەبوو هەتا تەمەنی کوڕەکەم تەمەن بوو بە هەژدە حەڤە ساڵ بوو بە حەڤە ساڵ وردە وردە ئەو پیاوەم باوەڕە قەناعەتێ بێ لە ئەوەڵەوە ئەگەر پەرداخی ئاوم بایەتە دەسی ئەوی دەسەکانم خۆش بێ خواردنی شتێکم دروست ئەکرد زۆر بە دڵی بوو یەعنی زۆر زۆر لە من ڕازی و منیش زۆر لەو ڕازی بووم یەعنی ژیانێکمان هەبوو کەم کەس ژیانی وای هەبوو بۆ هەموو شوێنێ کۆڕێک بوایە مەسەلەن بۆ میوانێک بوایە دوور بێ خوایە تەعزیە بوایە حەفلێ بە هەر بەیەکەوە بووین. ئیتر وای لێهاو پیاوەکە ماوەیەکی پێچوو دامەزرا لە دەزگای لە دەزگای حکومیەکان چونکە لەبەرو شایەدەی هەبوو لەگەڵ دوکانەکە وەزعمان بەرەو باشی چوو لە کرێچێتی ڕزگارمان بوو چوینە خانی خۆمان ئیتر وای لێهاو پیاوەکەم بوو بە بازرگان لەگەڵ هەنێ ڕەفیق و برادەریا چوو باریان ئێنا و باریان ئێنا بۆ بڵێن شار ئیتر وەزعێکی خۆشمان هەبوو، خانووەکەمان سێ قات بوو، تەنانەت لە خانووەکە لە قاتی خوارەوە دوکانێکیشمان هەبوو، کوڕەکەمی لەسەر دانابوو. سارەشی بۆ کوڕەکەم کڕیبوو. ئیتر وردە وردە هەستمە کرد پیاوەکەم ساردییەکی پێوە دیار بوو. ئەهاتەوە بۆ ماڵەوە، جاران سەلام و عەلەیکی کرد، نەیەکرد، بە هاکەزایەکەوەی سەلام و چۆنی چاکی بە هاکەزایی ئەکرد لەگەڵ مناڵەکان. ئەو ڕۆژانەی مەسەلەن کە لەگەڵ مناڵەکان ئەوسا خۆشیمان هەبوو، ئەیبردنە شوێنان و پێکەنین و لێپرسینەوە هەبوو، ئەوانەی نەمابوو. زۆر سار بووم تەنها کوڕە گەورەکەم ئەیوت دایکە باوکم وەکو جاران نەماوە جاران بەیەکەوە چوین بۆ شوێنان و قسەی خۆشی لەگەڵ کرد لێ پرسینەوە ئێستا هەفتەی جارێ من باوکم نابینم ئەگەر سەعاتێ بیبینم منیش ئەمە ڕۆڵە گیان قەی ناکا باوکو ئیشەکا بۆ ئێمە ئیشی گرانە ڕۆژێکیان منیش لە پیاوەکەم. یانی تەنها لەگەڵ تۆیا سارد نەبووە لەگەڵ مناڵەکانیشا. لەگەڵ مناڵەکانیشا لەگەڵ ئەوانیشا ئەوان هەستیان کردبوو بە میانە و منیش حەزم نەیەکرد بڵێن خەفەت بێم بە مناڵەکان بە شێوەیەکی کە وا پێمەوتن کە قەناعەت کەن. ئیتر ئەوانیش هەرچۆنێ بوو جاری وا وازیان لێ هێنا ئیتر جاری وا ئەهاتەوە ئەیوت و بۆ سەرە قژەکە وایە قژیشم عەیبی تیا نەبوو و بۆ سەرە قژەکە وایە بڕۆ قژەکە و ڕەنگی ئاوا لێ بکە ڕەشە بوو ئەم کرد بە زەرد هەر قەناعەتی نەبوو ماکسیەکەم مەسەلەن ئەگەر سوور بوایە ئەی وەڵا ئەو ڕەنە و ناشرین چ ڕەنگێکە لەبەر کە هەرم کرد سێرەکم هەر ئەو هەستەی جارانی نەبوو لەگەڵما ئیتر خۆشم هەستم زۆر بە نەقسە کرد ئەموو ئەم پیاو هەرچی بڵێم خۆم بە قسەیەکەم. ئیتر ڕۆژ بە ڕۆژ هەستمە کرد ئیهمالی کردوم لە هەفتەیەکا ئەگەر دوو ڕۆژ لای ئێمە بوایە هەر ئەیوت تەلەفۆنم بۆ کرد ئەموو وەرە نانەکە حازر وە لەگەڵما ئەمشەو مناڵەکان با بچنە دەرەوە هەری ئیشم هەیە و بۆم ناکرێ و بارم بۆ یەت و یەعنی بەمانە ئێمەی. یانی بە بیانووی ئیشەکەیەوە ئیتر مەجالی هەبووە بچێتە دەرەوە نەیەتەوە بە. بەڵێ ئیتر ئێمەش تەبعەن کە ئەوە ئەیوت باوەڕم پێ کرد چونکە لەبەر ئێمە چونکە سەرەتا لە ئەوەڵ بە خۆشەویستی بوو بەڵێنمان دابوو بە یەکتری یەعنی هیچ بیر لەوەم نەیەکردوە کە ئەم پیاوە شتێ بکا بەرامبەر بە ئێمە زۆر یەعنی دڵێکی پاکم هەبوو بەرامبەری با باوەڕکە کە میوان ئەهاو بۆ ماڵمان یەعنی کە دەستمە بر بۆ قابێ دووەم قاب پیاوەکەم و یارمەتیە ئیتر وردە وردە تەنانەت کە میوانەکانیش ئەهاتن لەوە پێش دەعوەتێ شتێکمان بکردنایە ئەچوو خۆیە دزیەوە نەیەهاتەوە ئەی تۆ لە جیاتی من میوانەکان بەڕێ بکات و بڵێ ئیشی هەبوو نەیتوانیوە وەڵای تر ڕۆژگار ڕۆیی بڵێن چەند ساڵێک سێ ساڵ من بەو شێوە بردمە سەر دوایی وام لێها و یعنی ئەونە تر وا هەستمە کرد کە من بێوەژنێکم چونکە کە تۆ پیاو ئیهمالێکە لە هەموو ڕوویەکە و ئینێکات تۆ هەست ناکەیت کە تۆ کە پیاوت هەیە پیاو کە بە لێپرسینەو لێ کرد و قسەی خۆشی لەگەڵا کرد و هەڵسوکەوتی لەگەڵتە ئینجا هەست دەکەیت کە تۆ پیاوێکت هەیە. ئیتر سێ ساڵ بەم شێوە بردمە سەر، باوەڕێ بێ جاری وا چووم بۆ لای دکتۆری دەروونی نەشم ئەتوانی ئەو ژیانی خۆم باس کەم هەر ئەموو حاڵەکەم ئاوایە ئەونە حەبی ئیسراحەتیان نیا بوومە هی خەو باوەڕ کە یەعنی زۆر زۆر حاڵم پەرێشان ببوو کە بۆ پیاوەکەشم باسە کرد ئیهمالی کرد مەی جا تۆ چیەکەی تۆ لە ماڵەوەی بۆ من ئیشتان بۆکەم چیەکەم بۆ تە ئیشتان بۆ ئێوە بەخێوەکەم ئیتر بەم قسانە ئەیبردە سەر. ڕۆژێکیان تر بە کوڕەکەم بانگ کرد، کوڕەکەم 17 ساڵ بوو، بەشی خۆی گەورە بەس کچەکەم 10 ساڵ بوو، کوڕەکەم بانگ کرد وتم ڕۆڵە گیان من تا ئێستا ڕاستە کە ئێوە تانونەن باوکمان ئیهمالی کردوون و منیش بە شێوەی کە دەبرمە کە حەزم نەیەکرد ئێوە لە باوکتان عاجز بن. ئیتر کوڕەکەشم هەستی کرد وتی دایە گیان من لەبەر خاوی تۆ قسەم نەیەکرد، منیش هەستەکەم باوکم وەکو جاران نەما گۆڕاوە. وەڵا سوتفە ئەکا وەکو شتێکە خوا سڕێکی یەکێک هەڵبماڵێ بە شتێکی کە هەڵەماڵێ. وەڵا ڕۆژێکیان ڕەفیقی بڵێن کوڕەکەم باوکی بینی بوو لەگەڵ دایک و باوکی بڵێن ڕۆشتبوونە دەرەوە یەعنی باوکی کوڕەکەی من یان هاوسەرەکەمیان بینی بوو چبوو بۆ ماڵێک کە چبوو بۆ ماڵەکە کوڕەکەشم بڵێن ئەو ڕەفیقەکەی عەجایبی لێ هات وتی ئەوە باوکی فڵان کەسە بۆ چووە بۆ ئەو ماڵە ئیتر کە هاتبوو بە کوڕەکەمی وتبوو کوڕەکەشم پێی وتبوو باشە تۆ ئەو ماڵە ئەزانیت؟ وتی ئەی چۆن نازانم ئێ ماڵی خزمتانە؟ وتی نا نازانم با بچین سەیری کەین وەڵا تر کە پێی پیشانا بوو کوڕەکەم قسەی نەکردبوو ئیتر هاتەوە بە منی وت کە بە منی وت منیش زۆر بێتاقەت بووم وتم ماڵی لە چ شوێنەکەن شوێنەکەی وت حەز ناکەم باسی کەم بەس وتم باشە ئەم تەلەفۆنی بۆ باوکت دەکەم بزانم باوکت چۆنە لەگەڵمان هەڵسوکەوت و بڵێ حەرەکات شتی وڵا تەلەفۆنم بۆ باوکی کرد وتم بە هاوسەرەکەم وتم ئێوارە وەرەوە بۆ ماڵەوە چ خواردنێ خۆشە بەدڵی تۆ بۆ لێم لەگەڵ مناڵەکانە بیر بیرتەکەن خۆ تۆ لە هەفتەیەکە سەعاتیان بینی وەرە بۆ ماڵەوە با بەیەکەوە نانە بخۆین وەڵا تر پیاوەکەم وتی بۆم ناکرێ و باروشتم بۆیە و ئێوە چی نانی خۆتان بخۆن و چاوەڕێی من مەکەن من ئەمشەو نایەمەوە. ئیتر هەم دیسان ئەونەی کە بێتاقەت بووم نانیشتم حازر نەکە ئیتر بە کوڕەکەم وت وتم هەستە ڕۆڵە گیان با بچین بۆ ئەو شوێنەی کە تۆ ئەو کوڕە ڕەفیقی پێی پیشانای وتی بەسەر چاو. وەڵا تر چووینە ناو سارەکە و ڕۆشتین ماوەی دوو سەعات ئێمە لەو سارە و لەو گەڕەکە بووین دووراودوور مراقەبەمان ئەکرد دانیشتبووین ئیتر سەعاتێکی دوو سەعاتی بەسەرا چوو. هەر ئەونم زانی پیاوەکەم هاتەوە ساری پێ بچە وەزعمان باش ببوو ساری پێ بوو خۆی کرد بە ماڵێک و درگا گەراجەکەی کردەوە درگایەکی گەراج و درایەکیشی بڵێن قادرمە هەبوو تا یەک تاکی بوو وەڵا سارەکەی کردە ناو گەراجەکە و ئیتر خۆی لە قادرمەکان چووە سەرەوە. یانی وەکو ساحێب ماڵ مامەڵەی کرد خۆی درگای گەراجی کردەوە و چ گەر میوان بێ لەو ماڵە بێ لە درگا بات و درگای بۆ بکەنەوە سیارە لەبەر درگایە دانێ. بەڵێ. تر چاوەڕێمان کرد و تر کوڕەکەشم زای زانی هەستەکە دەستمە لەرزی و زۆر بێ تاقەت بووم دەستی گرتم وتی دایک گیان هیچ نەکی لێرە کارێ بکەی کە خەڵک سێرمان کە و حەیامان بچێ وتم نا خەمت نەبێ من سێ ساڵە دانم بە خۆما گرتووە ئەتوانم ئەم سەعاتیش دان بە خۆما بگرم ئیتر نیو سەعاتی کەش تەقریبەن کە چووە ژوور چاوەڕێم کرد دای نیو سەعاتە تر تەحەمولم نەما چووم یام لە دەرگا کە یام لە درگا مامۆستا گیان چی ببینم ئافرەتێک ئیتر برۆی لەسەر تاڵێ قژی بەستبوو لە تەقسەوەی ماکسی قۆڵەکەی تا سەر شانی بوو ئیتر هاتە دەرەوە کە ئەوەم بینی و ئەو ڕۆژانەشم بیرەکردەوە کە پیاوەکەم پێیە وتم ئەو ماکسیە ناشرینە و ئەو قژە و ئاوایە و ئەمە تومەز یەکێکی بنیان ناوە بەو شێوەیە بۆیە وا بە من ئەڵێ ئیتر هیچ تەحەمولێکم نەما باوەڕکە پەتی تەحەمولم چڕا یەکسەر پەلاماری قژم نا. ئافرەتەکەش عەرەب بوو بە عەرەبی قسەی کرد لەگەڵم. کە کەوتە قیژە کردن و پەلامار یەکمان ئەویش پەلاماریا، پیاوەکەم هاتە دەرەوە بە قات و بیجامەیەکەوە. کە بە قات و بیجامەوە هاتە دەرەوە حەپەسا و منی بینی و کوڕەکەم هاتە دەرەوە لەو سارەکە و ئیتر هەر نەیەزانی چی بکا یەعنی وا شپرزەیی کە خەڵکەکە گەڕەکەمی هاتە دەرەوە. ئیتر ڕووم کردە پیاوەکەم یەکسەر داوای تەڵاقم کرد لەو کات هەرچەند دەستیە لەرزی و نابێ و با بۆ ڕوون کەمە ئەمانە هیچ شتێکم نەوت چکە لەبەرەوەی بە چاوی خۆم شتەکەم بینی چکە من سێ ساڵ دان بە خۆما بگرم هەر بەو شێ ژیان بەرتە سەر یعنی بەو دەقێ چی ڕوونکردنێک ئەیە بە من ئیتر منیش بەیانەکەی خۆم ئامادە کرد چووم ڕێی مەحکەمەم گرت و و مناڵەکانیش قەناعەتیان کرد کە کە ئەم دایکەم ئاوایە و خۆشمان ئاوا بووین یەعنی هیچ پێیان ناخۆش نەبوو داوای تەڵاقم لێ کرد و تەڵاقم لێ وەرگرت ئیتر سەروەتی سامانەکەشی کە حاکم زانی ئەونە دەوڵەمەنە خانۆکەش بۆ خۆمان مایە و دوکانەکەش کە کوڕەکەم لەسەریەتی و لەخوا بەزای سارەشی پێ بوو ئێمە لە هیچمان کەم نەبوو بەڵام لە مراعەت و خۆشەویستی پیاوەکم لە هەموو شتێ بێبەش ببووم من ئەو ئافرەتە وای لێ کردبوو لە دوایشە زانیمان ئافرەتەکە عەرەبە ئافرەتەکەش ماوەی سێ ساڵ لەگەڵ ئەم پیاوە بوو مناڵی نەببوو ئیتر نازانم خۆی نەیئێشت یان بۆ تەماح بوو شوی پێکردبوو چی ئیتر لە دوایشە پاش ماوەیەک کە من داوای تەڵاقم لێوەرگرت ئافرەتە عەرەبەکەش ئاڵتون و پار و شتی هەمووی برد ڕۆژێک وتیان وەڵا ئافرەتەکەش ئەویش بەجێی هێشت و ئیستا خۆی بە تەنیایە و جار بە جارێکیش لەبەر خاتری خوا مناڵەکانم قەیناکە ئەنێرم بۆ لایان وەکو شتێ هەر باوکیانە من نابێ بڵێن مینیان لێکەم و ئیتر پاش 20 ساڵ ژیانی من بە هەڵوەشایی بینیتەوە. بەڵێ بەداخەوە یەعنی زۆر زۆر بەداخەوە کە ئێمە گوێبیستی ئەم چیرۆکانە ئەبین ئەم حاڵەتانە ئەبین ئەم بەسەرهاتانە ئەبین کە هەمووشی حەقیقەتە لەناو ئەم کۆمەڵگای خۆمانایە یەعنی زۆر زۆر بەداخەوە بەڵام ئەوەی کە لێرەیە زۆر زۆر گرنگە ئەویش ئەوەیە کە تۆ ئافرەتێکی دانی بە خۆتا گرتووە لە ماوەی ئەو سێ ساڵە هیچ کێشەیەکت دروست نەکردووە تا دوایی ئەو پیاوە بیکا بە بیانوویەک و بڵێ ئەمە کێشەی لەگەڵ منا هەبوو کێشەی دروست کردووە و نەیهێشتووە بە ئیسراحەت بێمەوە ناو ماڵەکە بەڵام تۆ لەگەڵ ئەوەشا هەر جەوێکی خۆشت بۆ خولقاندووە بۆ پیاوەکەت هەر وات لێ کردووە کە لە جەوێکی باشا بژی بەڵام بەداخەوە کە پیاوەکەت ئەمەی ئەمەی تۆی قبوڵ نەبووە و چووە دوای کەسێکی تر کەوتووە و سەری لە خۆی و لە مناڵ و لە هەموو شتێک تێکگا. یانی بەڕاستی ئەمە یەکێکە لەو کێشانەی کە ئێمە ڕۆژانە گوێبیستیە بین بەداخەوە ینی ڕۆژانە گوێبیستیە بین کە پیاوێک بەو شێوازە سەر لە ماڵ و مناڵی خۆی تێکەیە لە پێناو حەزێکی کاتیە کەمە پێوترە حەزێکی کاتی چکە ئەگەر باشە تۆ بە پیاوانە ئەتەوێ کارێ بکەی بۆ بە پیاوانە ناچیتە پێشەوە بۆ بە ئاشکرا نایکەی بۆچی ئاوە بە دزیەوە کە دواتریش پێت بزانرێ و ئەو دەرەنجامەکەی بێت. کە ئەمە یەکێکە لەو کێشانەی کە ڕووبەڕووی زۆرێکە بێتەوە بۆیە یانی من پێم خۆشە کە لێرەوە ئەو کەسانی کە نیەتی ئەم کارەیان هەیە یاخود تێکەوتون لەم کارەیە و تێوەگلاون با بێنەوە بە خۆیانە یعنی دەرەنجامەکە ببینەوە دەرەنجامەوە باشترین دەرەنجامە کە لە بەرچاوێتی هەم ژنێک کە بە خۆشەویستی هێناوێتی سەرەتا پەیمانی خۆشەویستی پێیاوە، بە خۆشەویستی ژیانیان پێکهێناوە، تۆ کاتێک کە ژنێک بە خۆشەویستی ئەیهێنیت و ئەویش بە خۆشەویستی هەموو شتێکی خۆی پێشکەش بە تۆ ئەکا، من دوو مناڵیشتان هەیە لە خوا بەزیا بێ، کوڕیشتان هەیە و کچیشتان، یەعنی هیچ بیانوویەک نەمایەوە کە بڵێ بۆچی بە دزیەوە ئەم کارەی کردووە. دوای 20 ساڵ لە پێکەوە ژیان کە 20 ساڵ پێکەوە بوون، ئەنجا لەگەڵ ئەوەشا دوای کەسێ بکەوی کە لە تەمەنی لانێ لە تەمەنی کوڕەکەی خۆیا بێ. مامۆستا گیان من ئەوەیە ناخۆش بوو کوڕەکەم 17 ساڵ بوو ئێوە نییە لە باتی ئەوەی بیر لەوە بکاتەوە ژیانی بۆ بۆ کوڕەکەی و کوڕەکەی تر وردە وردە گەورە بێ بیر لە داهاتووی کوڕەکەی بکاتەوە هاتووە بیر لە خۆی ئەکاتەوە ئیش هەموو حەزێکی کاتی لە پێناو حەزێکی کاتیە چونکە ئەگەر پێویستی بوایە بە دیاریان مناڵێکی هەبووە لێی بەس دیار بوو ئەو بۆ تەماع بوو خۆ ئەمەشە یانی ئێستا تۆ بۆ نمونە جاری وایە ئەڵێی دەی باشە قەیچەکە ئەگەر ژنێکی تری هێناوە ژنێکی موحتەرەمی هێنابێ ژنێکی هاوشانی خۆتی هێنابێ ئێ با دانیشێ لەگەڵی بە ئەویش ماڵێکی بەس سەیرەکەی ئەویش بۆ هەمان شێوە بەجێی هێشتووە ئەویش دانەنیشتووە لای هەر دیارە شتەکە کە بۆ تەماع بووە یانی بەداخەوە زۆر زۆر بەداخەوە بەڵام ئێستا ئەوەی کە تۆ بۆ تۆ زۆر زۆر گرنگە ئەویش ئەوەیە کە تۆ ئێستا خاوەنی دوو مناڵی لەخوا بەزیابێ خانوویەکی خۆتان هەیە مناڵەکانت ئێستا پێویستیان بە تۆیە زۆر زۆر هەم تۆ پێویستیت بەوانە هەم ئەوانیش پێویستیان بە تۆیە ڕاستە ینی ئافرەت کە دڵی شکا قورسە جارێکی تر بتانی ئەو دڵی لەو شکانەکە جارێکی تر بڵێ ئەو دڵی چاک بێتەوە. بە تایبەتی بە پیاوێک کە 20 ساڵە خۆشی ئەوێت. کە کە لە ئەوەڵەوە نەبوو بوو یانی ئەجگا ئەونە دەوڵەمەند کە تۆ کردیە چی بی هیچ یانی ئەخە خۆی ئەوە کێشەکەیە ئەوە کێشەکەی زۆرینەیە. کە دەوڵەمەند ئەو پشتی لە من کرد. ئەڵێ من کە بە هەژاری لەگەڵی بووم و بە هەموو شتێکی ڕازی بووم بەڵام دوایی کە هەیە بوو لە کاتی هەبوونا پشتی لێ پشتی لێ کردوویت ئەوە بەڕاستی بێوەفاییەکی زۆر زۆر گەورەیە کە لە پیاوانا هەبێ. بێوەفاییەکی زۆر زۆر گەورەیە کە تۆ ئەم ژنە 20 ساڵ لەگەڵتا ژی هەموو شتێکی لەگەڵا بەش کردووی هەموو ناخۆشیەکانی ژیان هەژاری بێتاقەتی نەبوونی لەگەڵیا بەش کردووی بەڵام دوایی کە هەت بوو ئەچی خیانەتی لێکەیت و بە خیانەت ئەچی کەسێکی ترێنیت بەڵام نەک خیانەت تەنها لە ژنەکەتەکەی خیانەت لە خۆتەکەی خیانەت لە مناڵەکانتەکەی خیانەت لە دەوروبەرەکەتەکەی خیانەت لە هەموو ئەو پەیماناناکەی کە پێشتر یاوتە بە ژنێک. ئێوەی ئازیز ئەگەر شتێکتان هەبێت لەسەر ئەم خاتوونە ئازیزەی کە ئێستا لەگەڵمانایە فەرموو. دەستەکانت خۆش بێ مامۆستا تریفە سوپاست دەکەم هەر لەسەر کۆی پرۆسەی زەواجی نهێنی و زەواجی دووەمیش ئەمەوێ هەنێ قسە بکەم خۆی هەموو کەسێک کە سەرەتا زەواجەکە ئەوێ ژیانی خۆی بەختەوەر بکە و ژیانی کەسێکی کەس کەش بەختەوەر بکە بەڵام لە نیوەی ساڵەکانی زەواجێ دوای یەک دوو ساڵ ژیانی هاوسەرگیری یەکەمی بەدبەختەکە و بۆ خۆشبەختی خۆی بەدوای کەسێکی کە ئەگەڕێ بۆی ژیانی خۆشبەخت بکا بەڵام بەڕای من خۆشبەختی لەسەر بنەمای چەندایەتی نییە چۆنایەتیە چونکە ئەمە پارە و ماڵ و مڵک نییە تا زیاتر بێ بڵێ باشترە تۆ مامەڵە لەگەڵ ڕوح و جەستە ئەەکەی ڕەنگە لە ڕووی لایەنە چەندایەتیەکەوانێ بتوانێ جەستە و تێر بکە بەڵام لایەنی ڕوحی و دائیمەن تێر ناکات. و بەڕای منیش فەلسەفەی ئاین بۆ فرەژنی هەنێ کات لای من بۆ ئەوەیە کە لانکەیەکی ئارام بۆ ئافرەتانی کە چوونەتە تەمەنەوانێ یاخود بۆ بێوەژنەکان بڕەخسێنێ بەڵام بەداخەوە کۆم خاتوونە ئاماژەی پێکرد کە هاوسەرەکەی چوو ئافرەتێکی زۆر گەنجی هێناوە یعنی بۆ ئەو ئافرەتێکی نەهێناوە. بۆ نموونە بێوەژن بێ کۆمەڵێ مناڵی بەسەرا کەوتبێت یا ئافرەتێکی نەیەناوە بە بە کوردێکی خۆمان کە پێڵێ تەمەنی شۆتە سەر لە ناو کۆمەڵگەی خۆمانە پێڵە قەیرە بۆ حەز و ئارەزووی خۆی هێناوێتی و هەروەها هۆکاری زۆربوونی زەواجی بەدزی لە کۆمەڵگەی ئێمە ئێستا زۆربەی پیاوەکان پەنا ئەبەن بۆ دادگای دەرەوەی شارەکەی خۆیان ئەمە هۆکارێکی کەیە لە دادگای یعنی لە شارەکەی خۆیان زەواج ناکات چێتە دادگای دەرەوانێ زەواج ئەکا دووەمیش زەواجی میسیار ئێستا زۆربەی پیاو شەرعیەت بە خۆی ئەڵێ زەواجی میسیارم کرد و شەرع ڕێگەی پێیاوم بەڵام زەواجی میسیارە بێ بە ئامادەبوونی وەلی ئەمری هەردوو لایە بێ ئەو کاتەت شەرعیەتی پێ ئەدرێ بەڵام ئەو کاتە و پیاوەڵێ من زەواجی میسیارم کردووە شەرع ڕێگەی پێیاوم بەڵام ئەویش جۆرێکە لە یعنی هاوسەرگیری بە دزیەوانێ هەروەها خۆی ساڵی 2008 لە ساڵی 2008 پەرلەمانی کوردستان یاسای باری کەسێتی کە بە یاسای ژمارە 188 ی ساڵی 1959 ناسراوە هەمواری کردەوە. لەو یاسایە ئەڵێ هەچ پیاوێک کە بە دزیەوە هاوسەرگیری بکا یا کە هاوسەرگیری دووەمی کرد مەرجەکانی تیا نەبوو ئەو کەسەی ئەو عەقدەی بۆ ئەنووسێ ئەتوانێ سزا بدرێت کە شەش مانگ کەمتر نەبێت و لە ساڵێکیش زیاتر نەبێ بە دە ملیۆنیش غەرامە بکرێ بەڵام ئێستا لە ناو کۆمەڵگەی ئێمە ئەم شتانە نییە. دەستت خۆش بێ خاتوون گیان. دەست خۆش بۆ ڕوونکردنەوەکەت فەرموو خاتوون گیان. دەستان خۆش بێ بۆ ئەم بەرنامە جوانە مامۆستا تریفە بەرنامێکی زۆر جوانە بەڕاستی لەم کاتا لەم زروفەی ئێمە کە ئەبینین ئەم دیارد ئەم حاڵەتانە لە حاڵەتەوە خەریکە ئەبێ بە دیاردە زەواجی بە دزیەوە هێنان ژنی دووهەم ئەم حاڵەتانە قسەی زۆر پێویستە لەسەر بکرێ و بەرنامەی زۆر پێویستە لەسەر بکرێت دەستخۆشی لە ئەم ستافە جوانە ئەکەم ڕۆژانە دەیان حاڵەت هەیە ئێمە کە ئەبیستین و ئەبینین بەڵام من خۆم بە حوکمی ئیشەکەم کە لە دادگا دەوام ئەکەم کەیسی لەو جۆرانە زۆر یەتە بەردەممان تازەترین کەیسیان هەفتەی پێش ئێستا بوو. پیاوێک ژنی هێناوە تقریبان دو ساڵ ئەبێ ئەم ئافرەتی کە هێناتی گەنج نییە ینی تەمەنێکی هەیە زۆر ئەوش نییە بڵێن ئافرەت کچە بەڵام تەمەنێکی هەیە لە ژنی یەکەمی دوو مناڵی هەیە کوڕ و کچێکی هەیە گەورن. بە دوو ساڵ هەر یعنی چۆن بڵێ بە دزیەوە هێناوێتی ئاشکرا نەبووە ئیتر نازانم چۆن ئاشکرا بوو بوو کەیسەکە هاتە لای ئێمە لای باحیسەکان ئاشکرا بوو ژنی یەکەمی داوای لەسەر قەید کرد و داوای لەسەر قەید کرد کە جیا بێتەوە و داوای لەسەر قەید کرد لە مەرکەزی شوڕتە کە ژنی دووەم هێناوانی بە دوو داوا شکاتی لە مێردەکەی کرد. کێشەکە گەورە بوو بەڕاستی کە کێشەکە گەورە بوو تر تەداخولیاتی خێزانەکان هەردوو بنەماڵە هاتە ئاراوە. بەڵام ئەو ئافرەتی کە هێنابووی بەدزیەوە لای ژنی یەکەم هێناوی بەڵام باوکی و برای ئاگادار بوو یعنی چۆن بڵێ کەسوکاری خۆی ئاگادار بوو بڵێ وەلی ئەمری ئاگادار بەڵێ وەلی ئەمری ئاگادار بوو بەڵام هەر لە لای مەلا ماری کردبوو لە مەحکەمە ماری نەکردبوو ئیتر کێشەکە گەورە بوو بەڕاستی ژنەکە وتی من هەم ئەمەوێ جیا ببمەوانێ و هەم ئەمەوێ ئەمش حوکمی خۆی وەربگرێت لەبەرەوەی بە دزیەوە ناتی ئیتر لەبەر ئەوە کەوتنە دانیشتن و ئەمانە ژنی دووهەمی چۆن بڵێی بۆ قوربانی ژنی دووهەمی وتی من مادەم وایە لەم پرۆسەیە یەمە دەرەوانێ من یعنی ڕازیم تەڵاقم بە جیا بمەوە لەبەرەوەی هاوسەری یەکەمە سەرێ لێ نەشێ و مناڵی گەورەتان هەیە و بیدار نەیزانی بوو زانی بوو یعنی شتەکە ماوەیەکە و دوایی ئیتر ئاسایی ئەبێتەوانێ بەڵام کە زانی شتەکە زۆر گەورە بوو و کوڕی هاتە سەر خەت و خەریب و خێزانەکە شیرازەیان پەرتەوازە بن هەفتەی ڕابردوو دوو ڕۆژ پێش ئێستا ژنی تازەی تەڵاقە هەر لە لای مەلا ماری کرد و لە لای مەلاش بەداخەوە یعنی هەندێک حاڵەتێ ئەو بۆ قوربانی ژنی دووەمی بۆ یعنی قوربانی. بەداخەوە یعنی بۆ ئەوەش هەر داخێکی ترە کە ژنێکی تریش بە هەمان شێوە سەری لێ بشێوێت یعنی ئەمە نامانێ هیچ ژنێکیان سەرگەردان بێ و سەری لێ بشێ و خێزانی هەڵبوەشێتەوە یعنی ڕاستە ئەمە ژنی یەکەم بۆ ژنی یەکەم زۆر زۆر ناخۆشە بەڵام بۆ ژنی دووهەمیش وەکو بەڕێزت ئەڵێیت بووە بە قوربانی ئەویش. بەڵێ کەیسێکی زۆر ناخۆش بوو لەبەرئەوەی ژنی دووەم ئیستیعابەی وەزعەکەی کرد وتی با کێشەکە گەورە نەبێ جیا بۆوانێ و ئیتر ژنی یەکەم بەو بەو مەرجە. وتی کە ئەو تەڵاقنامەکە بێنی لە لای مەلای دەرەوە چونکە لە عەقدی بۆ نەکرد بوو ئەنجا چوو دەعوەکەی سەحب کردەوانێ و شتەکان هێور بوانێ بەسەر لێرە هەر ئافرەتێ بوو بە بە زەحێ بە داخەوانێ. بەداخەوە دەست خۆش. دەستت خۆش بێ بەدڵنیایی ئێستاوە لە ناو دادگاکانە لەوانەیە زۆر حاڵەت لەم شێوازانە ڕووبەڕووتان بێتەوە بیبین و بزانن کە ئەمانە هەموو لە ناو واقعی ئەم کۆمەڵگای خۆمانە کە بەداخەوە لەم بابەتانە زۆر ڕووئەیات. وەڵا زۆر حاڵەت دێت بەس ئێستا ئەوەی کە زۆر لە بیرم بێ ئەم تازەیە یعنی هەیە هەر پێنج ساڵاڵێ من زەواجم کردووە و دوایی لە ئەخیرا هەر ئاشکرا بووە بەڵام بەداخەوە شتێک هەیە کە پیاوان ئێستا چۆن بڵێی زیاتر پەنای بۆ ئەبەنەوە هیچ ئەچن لە دەرەوە لە خانەقین و کەرکوک و ئەمانە زەواجەکەن بەڵام حیلێکی قانونی تر هەیە مەسەلەن لە 2017 من نامەوێ ئەمە لێرەوە ئاشکرا بکەم لە بری با پیاوان زیاتر هان نەدرێ بەڵام لە 2017 عەفویەک هەبوو هەندێ جار کەسەکان ئەچن بە ئەڵێن مەسەلەن بە شێوەیەکی تر ئەیکەن کە ئەو عەفۆ شمولیان بکە یعنی نامەوێ زۆر ڕوون بێتەوە لێرە بەڵام لە قانونەکە ئەچن بە شێوەی هانیان بۆی زیاتر بڕۆن ئەچن بە شێوەیەکی تر عەقدەکەکەن ئیتر کە ئەوانی تۆزێ چۆن بڵێ لێزان بن شمولی عەفوەکە ئەکا بە داخەوە ئەوەش لەوانەیە پیاوەکان لەوێ لەو کاتە عەقدیشی بۆ کردبێ هیچ یاسایەک ناتوانێ یعنی لەوانە محاسبە و عقوبەی بات. ڕاستە دەستت خۆش بێ دەست خۆش بۆ بەشداریەکەت دەست خۆش بێ زۆر سپاس دەکەین کەسی تر هەبوو حەز بە فەرموو ئەو مایکەی. سەرەتا دەستان خۆش بێ بۆ میوانداریتان سەربەرزتان دەکەین بەجدی سەبارەت بە کەیسی ئەو خاتوونە بەڕێزە تەبعەن من بەداخەوەم بۆی کە ئەو بەسەر هاتووە بەڵام ئەتوانین ببینین کە لە ئێستا ئەمە واقعێکی تاڵی وڵاتەکەمانە کە وای لێ هاتووە بە گوێرەی تۆز مایکەکەش نزیک بکەیتەوە خاتوون گیان. بە گوێرەی کە باسی کرد من ئەوم بینی کە هاوسەرەکەی خۆت هۆکارێکی جدی نەبووە کە بۆ ئەوی هاوسەرگیری بکات و لەبەر ئەوەی کە مەرجەکانی شڕوتەکانی تەعەدودی زەوجات لە کوردستانا زۆر توند کراوە و ئەتوانم بڵێم وەک ئەوەی لێ کردووە کە مەحاڵ بێت چونکە ناکرێت ئەو هەموو شڕوتە لە پیاوێکا بێتە دی و لە هاوسەرەکەشیا بێتە دی کە بەتەمایە ژنێکی تری بەسەرا بێنێت. هەر بۆیە ڕووەکەنە عێراقەوە لەبەرەوەی شڕوتەکانی تەعەدودی زەوجات لە عێراقا زۆر کەمە و هەروەها لەلایەنێکی تریشەوە لێی بڕوانین ئەتوانین بڵێین کە بۆچی پەنا ئەبەنە بەر زەواجێکی بە نهێنیەوە ئەمە لە ڕووی ئەخلاقیەکەی ئەترسێت لە ناو کۆمەڵگایە لە ناو کۆمەڵگای حەیای بچێت یان لەبەر خزم و کەسەکانی و لەبەر ئەو وەکو باسم کرد وەکو لە عێراقیشە کە شڕوتەکان زۆر ئاسان کراوە هەر بۆیە کە لە کوردستانە ئەزانێت کە ناتوانێت ئەو شروتانەی تیا نیە و ناتوانێت بیهێنێت و ناتوانێت هاوسەرەکەی پێ ڕازی کرێ کە ژنێکی بەسەرا بێت ئەو کاتە ئەچێت بۆ عێراق. ئێستا زۆربەی ئەوانەی کە لە کوردستان ئەچنە خانەقین یان کەرکووکەوە هاوسەرگیری دووەمەکەن بە دزی ژنەکانی یەکەمیانە و هەنێکیشیان هەر لە ناو عێراقایان ژێن نایانهێننەوە بۆ کوردستان. ئەمەش ئەتوانین بڵێین چی وایان لێ ئەکات کە بە نهێنی بیکەن لە لایەکەوە نایانەوێت کە مناڵیان هەیە وەکو ئێوە کە مناڵتان هەیە نایانەوێت کە ئەو ژیانیان لێ تێک بچێت لە لایەکیشەوە حەزەکانی وای لێ کردووە کە بچێت هاوسەرگیریەکی تر بکاتەوە چۆن بڵێی داوای لێبوردنەکەم کە ئەمەش هەڵم یان بڵێی جوانیەکی وەکو جارانە نەماوە لە ئێستا ئەم مۆدێلانە و ئەم جوانکاریانە و تەماحی پارەش وای لە وای لە کەسەکانیش کردووە کە هاوسەرگیری بکەن بەسەر ژنێکی ترا و ڕازی بن یعنی کێشەیان نەمێنێ بۆ ئەوە بڵێ خۆ پارەی هەیە من ئەژیێنێت. خۆی بەداخەوە کە ئەوەی کە خاڵێکی گرنگە باس کرد زۆر زۆر بەداخەوە کە ئیسا کە ئەمە هەبێ لە ناو پیاوانە بۆ نمونە پێشتر بە خۆشەویستی ئەم ئەم خێزانی خۆی هێناوە و لە ناو خۆشەویستیشا شتێک نییە بە ناوی ئەمە جوان بێ و جوانیەکەی نەمابێ بەڵام کاتێک کە خۆشەویستی نەبێ و بناغەیەکی جوانی نەبێ و بناغەیەکی پتەوی نەبێ ئەو کاتە ئەم پیاوە چاو ئەگێڕێ بۆ کەسی تر و ئیتر بە ئەو کچانەی کە ئێستا گرنگی بە لەشولاریانێن و تەنها گرنگی بە خۆ عەرزکردنی خۆیانێن ئەمە واکا ئەم پیاوە ئیتر چاو بگێڕێ بۆ ئەوانە ئەگینا گەر خۆی ئەساسێکی باشی هەبوایە و خۆشەویستیەکی زۆر پتەو هەبوایە چاوی نەئەگێڕا بۆ هەر کەسێکی تر و شتێکی تریش زۆر زۆر گرنگە بۆ پیاوان کە تۆ دڵنیابە دڵنیابە ئەگەر چاوت لە خێزانی خۆت تێر نەبێت دڵنیابە هەموو کچانی دنیا ناتوانن چاوت تێر کەن یعنی ئەم نا دوایی سێری یەکێکی ترەکەی لەو جوانترە بینی سێری یەکێکی ترەکەی لە شولاری کەسێکی تریانە بینی سێری ئەوی تریانەکەی بۆ چونکە چاو تێر نابێت دواتر. جا لەبەر ئەوە زۆر زۆر گرنگە تۆ ئەساسێکت هەبێت لە خۆشەویستی، لە وەفا، لە ڕێز بۆ خێزانی یەکەمت، ئیتر ئەونە چاو نەگێڕی بەم لاو بەو لاو، بڵێی وەڵا ئیتر ئەمە بە بیانووی ئەوەی کە ئەمە جوانیەکەی نەماوە بە دوای کەسێکی جوانترا بگەڕێی، چونکە وەکو لەم کەیسەیا بینیمان بالضبط. کە پەیوەندی هاوسەرایەتی ئەبێ مەوەدە و ڕەحمەی تیا بێت، کە دیارە ئەم پیاوە هەستی کردووە کە نەیماوە بۆ ئەم ئافرەتە و تێبینیەکیشم لەسەر کەیسی ئەم خاتوونە بەڕێزە کە مێردەکەی پارەی زیا بووە یانی چۆن بڵێی پێشتر نەیبووە لەوانەیە هەر پێشتر بیکردایە ئەگەر پارەی هەبوایە لەوانەیە ئەسڵەن ئەو خۆشەویستیەی کە سەرەتا بۆی هەبووە هەر درۆیەک بووبێت بەس بۆ ئەوەی ڕازی کات ئەو کاتە زۆر زۆر جوان بووبێ ئێستە لەبەر چاوی کەوتبێت ئێستە کە پارەی زیا کردووە ئەبینێت هیچ ڕێگریەک نەماوە ئیتر ئەڵێت خۆ من پارەم هەیە ئەچم ئەیهێنم دوایش ئەگەر هاتوو ئاشکرا بووم هەر شتێک دڵی خواستی بچێ بیکات. ئەڵێ ئەگەر هاتوو ئاشکرا بووم تەبعەن ئەمە قانونی عێراقی و لە کوردستانیش سزای 10 ملیۆن غەرامەی داناوە یەعنی ئەکرێ کەمتریش بێت ئەڵێت سزاکەی 10 ملیۆن غەرامە بێت دە ملیۆنەکە ئەیات و ئەڵێ کێشەم نییە. کێشەم نییە خۆ پارەم هەیە ئەگەر ئاشکراش بووم لە حاڵەتێکا ئەوە من پارەکە ئەیەم. دەست خۆش. ئەگەر بهاتایە سزاکەی قورستر بکرایە تەسەوڕەکەم کە باشترە بوو. دەست خۆش بێ خاتون گیان دەست خۆش بێ تەبعەن ئەمە کە ئەم کەیسە ئازیزە هاتە لای ئێمە من بەم کەیسە ئازیزەی خۆمان ئەڵێم ئەڵێم تۆ ئافرەتێکی قەت ئەوە نێ بە دڵی تۆیا کە بڵێ من جوان نیم من عەیبێکم هەیە یاخود کێشەیەک لە منا هەیە بۆی پیاوەکە ئەوەی کردووە بەڕاستی تۆ کەسێکی جوانی سەنگینی خانەدانی دایکێکی مهرەبانی بۆ مناڵەکەت خێزانێکی یعنی بەوەفا بووی بۆ هاوسەرەکەت بەڵام بەداخەوە کاتێک کە هاوسەرەکە دوای کردووە و ئێستاش ببینە کە پەشیمانی بۆ بەجێماوەتەوە هیچی تر یعنی خۆشی هەست بە پەشیمانی ئەکات و هەست بە هەڵەکەی خۆشی ئەکات ئەوەتا ژنەکەی تریشی ڕۆشت و بەجێی هێشت و پارە و ئاڵتونیشی برد و لێرەشا هیچ متمانەیەکی وای نەماوەتەوە لای مناڵەکانی و لای خۆشتان. ئەگەر یانی ئیستای بینی ڕیشی سپی بووە بە دڵنیایەوە ها یانی قژی هاتووە شپرزە زۆر کەس بۆمان باسە کە ئەڵێ وتبی چۆن من زەرەرم ما لە ژیانی خۆم. زەرەرێکی گەورەشی یاوە لە خۆی یەک نەک زەرەرێکی کەم زەرەرێکی گەورەشی یاوە لە خۆی جا بۆیە بە پیاوان ئەڵین ئەڵین ئەمە عاقیبەتی ئەو شتانەیە کە تۆ پێشتر بیرت لێ نەکردۆتەوە پێشتر حساباتت بۆ نەکردووە کاتێک کە تۆ بیر ناکەیتەوە لەوەی کە تۆ ماڵ و مناڵێکت هەیە ماڵ و مناڵێکی سەنگینت هەیە ماڵ و مناڵێکی میهرەبانت هەیە ماڵ و مناڵێکی دامەزراو و ڕۆشنبیرت هەیە بۆچی پەنا ئەبەی بۆ ئەم شتانە بەدزیەوە لە پێناو خۆشیەکی کاتیە چونکە ئێمە ڕاستە ئەڵین فرەژنی شەرعی خوای گەورەیە بەڵام بەپێی ئەو مەرجانەی کە دانراوە حەتا لە قورئانی پیرۆزدا مەرجی بۆ دانراوە شتەکە بە ڕەهایی نییە کە ئیتر پیاو بڵێت ئیتر من بە ڕەهایی لەبەر دەستمایە و بۆم هەیە دوان و سیان و چوار بێنم نە بە ڕەهایی نییە ئەگەر کەسێک لە شەرعیشا شارەزا بێت بۆی ئەزانێت کە ئەمە بە ڕەهایی نییە کە مەرجی بۆ دانراوە جا لەبەر ئەوە بە پیاوان ئەڵێین سەر لە خۆت تێک مەیە سەر لە ماڵ و مناڵی خۆت تێک مەیە بە ناوی زەواجی عورفی بێ مسیار بێ سیغە بێ هەر شتێکی تر بێ بەم ناوانە سەر لە خۆت و ماڵ و مناڵی خۆت تێک مەیە و لەگەڵ ماڵ و مناڵی خۆتا بۆ بەوەفا بۆ پەیمانێکی بەهێز بێ لە بەینتانا و مەوەدە و ڕەحمەیەکی زۆریشە بێ ئەو کاتە نە خۆت زەرەرمەند دەبی نە ڕووبەڕووی داهاتوویەکی لەو شێوەشە بیتەوە جا خۆشەویستانم ئێمە کەیسێکی تریشمان هەیە دوای ناوبڕێک و یەینەوە لاتان بۆ ئەوەی گوێبیستی کەیسەکەی تریشمان بین لەگەڵمانە بن. جارێکی تر سڵاوتان لێبێ ئازیزان ئێستاش کەیسی دووهەممان ئامادەیە و بەخێر بێی خاتوون گیان. زۆر سوپاست دەکەم دەست خۆشیت لێ ئەکەم تریفە خان بۆ ئەوەی کە ئەم دەرفەتت دا بە من بتوانم بەشداری بکەم لەم بەرنامەیە. بەڕاستی کێشەی من ئالێرەوە دەست پێکات کە من خۆم فەرمانبەرم لە دایرەیەک بووم بەڵام بەهۆی کۆمەڵێک ئیشکالی کەسی خۆم فەرمانگەکەم گواستەوە بۆ شوێنێکی تر ڕووم لە فەرمانگەیەکی تر کرد کە چوومە ئەوێ تەبعەن کۆمەڵێک کەسی نوێ ئەناسی ئەو بەشەی کە من تیا ئیشمە کرد پیاوێکی تیا بوو من یەکەم جار نەشم زانی کە ئەو پیاوە هاوسەرگیری کردووە چونکە ئەڵقە و شتی لە دەستا نەبوو بەڕاستی زۆربەی ئیشەکانیشم لەگەڵ ئەوا بوو زۆربەی دەرچوونەکانم لەگەڵ ئەوا بوو بە جۆرێک لە جۆرەکان تێکەڵ بووین بەیەکەوە یانی یەکەم جار هەر وەکو هاوڕێ خۆت دەزانی کە لە شوێنەکە ئیشەکەیت وا ئەخوازێ بەهۆی ئیش و کارەکانتەوە پەیوەندیەکی باشت هەبێت لەگەڵ چواردەورەکەتا منیش هەر یەکەم جار بەو نیەتەوە. بەیەکەوە بووین بەردەوام، زۆربەی دەرچوونەکانیشمان وای ئەیخواست کە بە تەنیا بین، وا ئیشەکەمان بەو شێوەیە بوو. ڕاستی لێت ناشارمەوە کە بە جۆرێک لە جۆرەکان هەستێکم هەبوو بۆی، یەعنی خۆشمەویست. بەڵام دوایی کە زانیم ئەمە هاوسەرگیریشی کردووە، بەڵام ئەویش بە هەمان شێوە ئەو هەستەی هەبوو بۆ من، ئیستیجابەی هەبوو و ئیتر چۆن چۆنی بوو دەستپێشخەریەکە من بم یان ئەو بوو وەلحاسڵ یەعنی ئێمە پەیوەندیەک دروست بوو لە نێوانمانا یەکترمان زۆر زۆر خۆش ئەویست بەڕادەیەک کە ئەو هەموو نهێنی ژیانی خۆی لە لای من درکاند ئەو ژنی هەبوو خاوەنی سێ مناڵیش بوو. زۆر جار گلەیی و گازەندەی ژنەکەی لە لای من باس ئەکرد کە هەنێک جار باش نییە بۆی، هەنێک جار پێویستیەکانی وەکو خۆی پڕ ناکاتەوە یان زۆر جار ئەیوت خەونی من تۆ بوویت یەعنی هەر لە سەرەتاوە خەونی من تۆ بوویت بەڵام من لەو کاتەیا تۆم نەناسیوە خۆزگە زووتر تۆم بناسیایە کە بۆ ئەوەی هاوسەرگیریم لەگەڵ تۆیا بکردایە. ئیتر ئەم پەیوەندیە درێژەی کێشا نزیکەی حەوت مانگ هەر ئاوا بووین بەڕاستی یەعنی ناخۆش بوو کە بەو شێوەیە من هەر ئاوا بمێنمەوانێ چونکە من کچێک بووم زەواجم نەکردبوو و خەڵکی تریش پێیان ئەوتم وای لێ هاتبوو ماڵەوەش خەریک بوو یەعنی گومانیان لێ ئەکردم تۆ بۆچی ڕازی نابی چونکە من تەمەنم تەمەنێکی مناڵ نەبوو تەمەنێکم یەعنی سەروو بە کورتەکی 37 ساڵ بووم تەمەنم یەعنی ئەوە نەبوو بڵێی مناڵێک بم و چاوەڕێ بکەم جارێ خوێندنەکەم تەواو کەم یان شتێک ئیتر پێم وت وتم من لەو تەمەنێکا نیم دانیشم یەعنی هەر چاوەڕێ بکەم و ئەمانە تۆ ئەگەر نیەتت ئەوەیە کە زەواج لەگەڵ منا بکەی بەڕاستی بیتە داوام و هاوسەرگیری بکەین ئەگەر نا من ئەبێ کۆتایی بەم پەیوەندیە بێت چونکە خۆش نییە بەڕاستی. ئیتر فەترەیەکی زۆر هەر بە هەر بیانوویەک هەر جارەی بیانوویەکی ئەهێنایەوە و ئەمانە، بەڵام بەڕاستی ویستی هەبوو کە هاوسەرگیری لەگەڵ منا بکا، بەڵام ڕێگریەکە ژن و مناڵەکەی بوون. بە مەرجێک کۆتا بڕیار ئەوە بوو کە پێی گەیشت، بە مەرجێک ڕازی بوو کە هاوسەرگیری بکەین، بەو مەرجەی کە ئەبێت ئەم زەواجە نهێنی بێت، بە هیچ شێوەیەک هیچ کەسێک نەزانێت. تەبعەن ئەم بڕیارە بۆ بەلای منەوە بۆ خۆم خۆش بوو یەعنی کێشە نەبوو ئەلموهیم من هەر زەواج بکەم لەگەڵیا بەڵام. یانی تۆ ڕازی بووی کە بە نهێنیش بێت زەواج بکەی لەگەڵی؟ بەڵێ بەڵام ماڵی باوکم دایکم خوشکەکانم یەعنی کەس ڕازی نەبوو هیچ کەسێکیان ڕازی نەبوون بە بەم هاوسەرگیریە بە هیچ شێوەیەک بەڵام من خۆم زۆر موسیر بووم ماوەیەکی زۆر زۆریش مایەوە ئەو بابەتە لە ناو ماڵی باوکما. بەڵام دواجار ئیتر هەرچۆنێک بێ ڕازیم کردن وتم من هەر زەواجی لەگەڵا ئەکەم لەبەرئەوەی ڕاستەکەی نیەتی منیش ئەوە بوو کە هەرچۆنێک بێت زەواجی لەگەڵا بکەم ئیتر دوای ئەوە بابەتەکە کەشف ئەبێ کەشف نابێ گرنگ ئەوەیە من گەیشتوم بە خۆشەویستەکەی خۆم بەڵام کێشەکە ئالێرەوە دەست پێکا کە ئێمە زەواجمان کردوە من نزیکەی ساڵێکە بێ بەیەکەوە ئەژین بەڵام تریفە خان زەواج یەعنی سکونەت من ئەو سکونەتەم دەست نەکەوتووە هیچ هیچ ئاسوودە نیم وەکو هاوڕێکانم کە زەواجەکەن ناتوانن لەگەڵ بە ئازادانە من ناتوانم لەگەڵ یا بچمە دەرەوە ناتوانم بچم بازاڕێ بکەم ناتوانم سەفەرێ بکەم یەعنی بارودۆخێکی زۆر زۆر نەیزانیوە کە زەواجی لەگەڵ تۆیا کردە نەخێر لەبەرەوەی ئەو هیچ کاتێک هیچ شەوێک ئامادە نەبووە بێ لای من بێت. یانی شەوان هەر لای خێزانی یەکەمێتی هەر لەلای خێزانی یەکەمێتی. کەی لای تۆ بێ؟ هەر بە ڕۆژە ئەگەر بە پێی پێویست چ کاتێک بی ویستبێتی خانوویەکمان گرتووە پێکەوە چ کاتێک بیەوێ یە بۆ لام بەڕاستی هیچ ئاسوودە نیم بەم جۆرە ژیانە. چ کاتێ ئەو ویستبێتی یەت بۆ لای تۆ؟ بەڵێ بەڵێ بێگومان هەرچ زۆر جار پێم وتووە زۆر جار پێم وتووە نەیتوانیوە بەهۆی ئەوەی کە مەسەلەن مناڵی لە مەکتەب بوو و توێتیە چم ئەیهێنمەوە یان خێزانەکەی وای خواستووە خزمێکیان نەخۆش بووە بردوێتی بۆ خەسەخانە یان تەعزیەیەک هەبووە جاری وا هەبووە لە ئەو پەڕی پێویستیم بووە بۆ پیاوە نەیتوانیوە لەلام نەبووە نەخۆش بووم من پێویستیم بۆ هەبووە کە بمبا بۆ خەسەخانە نەیتوانیوە بێ وتێتی بۆ خۆت لەگەڵ خوشکێکتا یان لەگەڵ دایکتا بڕۆ یەعنی بارودۆخێکی زۆر زۆر ناخۆشە من بیرم لەمە نەکردەوە خۆشم بۆمە ئامادە نەکردبوو بەڕاستی یەعنی وتم ئەو پەڕی دوسێ مانگ دوای ئەوە شتەکە کەشفە بێت و ئەو با بڵین ئەم بابەتە ئاشکرا ئەکا لای خێزانی و دواجار منیش. ئەو ژیانە تایبەتی خۆم ئەبێت یانی. ئەی ئێستا بە هەمان شێوە باسی ئەو خۆشەویستی ئەوڵت بۆ کاتەوە کە پێشتر پێش زەواجەکە باسی کرد کە تۆ ئەو کەسە بووی کە من دڵم ئەیەوێ و ئەو کەسە بووی کە من ئەمەوێ و چەند ساڵە بە دوایە ئەگەڕێم و هەمان ئەو شتانەی ماوە یان؟ زۆر جار ئەیڵێت بە دەم بەڵام من بە کردەوە بۆی سەلماندووم کە وانیە. بە کردەوە ڕەنگی یاوەتەوە لە ڕەفتارەکانیا لەم بە هەمەوە بوونەی کە مەسەلەن من ڕاستە ڕازی بووم بەوەی کە بە نهێنی بێ بەڵام تا کەی تا کەی بە نهێنی بێ من ژنێکم ئێستا یانی حەز ئەکەم مناڵێکم هەبێت. ئەم مناڵە سبەینێ ئەگەر بیشی هێنمە دنیاوە. کە یانی یەکێک لەو شتە قورسانەی کە ڕووبەڕووی تۆ بێتەوە ئەویش ئەوەیە کە تۆ یا ئەبێ خۆت بێ بەشکەی لە دایکایەتی کە ئەوە بڵێی ئەمەلی هەموو کەسێکە کاتێک کە زەواجەکە باس ئەوە کە چۆن ببێ بە دایک یا تا بێ خۆ بێ بەشکەی لە دایکایەتی یان دوایی کە تۆ چۆن دایکایەتیەکەی بۆ مناڵێکە هێشتا ئاشکرا نەبێ کە ئەمە زەواجێکی ئاشکرا نەبێ لە نێوانتانا. من سبەینێ ئەم مناڵەم یەعنی تەسکەرەکەی لەسەر ناوی کێ بێت؟ ئەم مناڵە سبەینێ گەورە ئەبێ بۆ نمونە ئەگەر مناڵێکم ببێت. باشە ئەم پرسیارانەت لە خۆی نەکردووە؟ زۆر جار پێی ئەڵێم ئەڵێت خەمت نەبێ من هەر ئەم شتە کەشفەکەم بەڵام هەر جارەی بەم. یەعنی دەستی دەستیت پێکە. زۆر ئەم هێنێ و ئەم با یەعنی هەر وەکو چۆن پێشتر بۆ بابەتی زەواجەکە فەترەیەکی زۆر زۆر هێشتمیەوانێ ئەمەش بە هەمان شێوە یەعنی بەردەوام پێم ئەڵێ ئەڵێت تۆ لێم بۆستە جارێ ئەم دوو سێ ساڵەش ئەم پڕۆژەیەکی هەیە کە حەز ناکەم مەسەلەن لێرەوە باسی بکەم ئەم ئیشەم هەیە با ئەم ئیشە تەواو بکەم ئەمەیان هەیە با ئەمە هێنێتەوە با ئەمە تەواو کەم با ئەم ئیشە تەواو کەم ئیشەکانیش هەمووی ئیشی درێژخایەنن بەڕاستی هەمووی بەلانی کەمەوە دوو ساڵی پێ ئەچێت شتێک با ئەمە تەواو کەم ئیشەڵا با دەر زروفم گونجاو نییە یان شتێک ڕوو ئەیا لەو لەو کاتەیا. تۆش سەرەتا ئەمانەت هەمووی نەهێناوەتە بەرچاوی خۆت، بیرت لەم عاقیبەتەی نەکردۆتەوە، زانیوە هەر سێ چوار مانگێکە وەکو وەعدەکەی خۆی و بەڵێنەکەی خۆی تر ئاشکرای ئەکات و ئاسایی بێتەوە هەموو شتێک و تۆش بە هەمان شێوە بیرت کردۆتەوە. هەر وا بیرمە کردەوانێ. ئەی ئێستا ماڵی باوکت ئەڵێن چی؟ کە پێشتر ڕازی نەبوون کە تۆ ئەم هاوسەرگیریە بکەی؟ وەڵاهی کێشەکە ئەوەیە یەعنی من ئێستا لە بەینی دووڕیانێکام هاوسەرەکەم بەم شێوەیەیە یەعنی دووڕیانێکی زۆر تاریک تریفە خان ماڵی باوکیشم لەبەرەوەی پێشتر هیچ بە هیچ شێوەیەک ڕازی نەبوون بەم هاوسەرگیریەم و هەنێک لە ئەندامانی خێزانەکەم هەر یەعنی هەر سەردانیشم ناکەن هەر بە جۆرێک لە جۆرەکان قەتعی عەلاقەیان کردووە لەگەڵما. ئێستا یەعنی من نازانم بگەڕێمەوانێ دایک و باوکە لەوانەیە بە جۆرێک لە جۆرەکان وەرت بگرنەوە بەس چ ڕوویەکی ئەوێ بچیتەوە بەردەم ئەو ماڵە کە یەعنی نازانم نازانم چی بکەم. باشە ئەی ئەم پیاوە کە قسەت لەگەڵا کە پرسیاری ئەوت لێ نەکردووە کە ئایا ژنی یەکەمی هەستی بەمە کردبێ کە تۆ بووی بە ژنی ئەم پیاوە یاخود ئەم پیاوە ماڵ و مناڵێکی تری هەبێ ماڵێکی تری هەبێ؟ وەڵاهی نازانم یەعنی من زۆر جار پێی ئەڵێم نازانم ئەو ژنە یەعنی بەڕاستی هەستی کردووە یان نا نازانم من تێناگەم هەستی کردبێت بەڵام لە ماڵەوە بێت تۆ بە مۆبایل و شت قسەی لەگەڵاکەی یان چات و شتان هەیە بەیەکەوە چات کەن و message بنێرێ؟ بەڵێ ئەو شتانەمان هەیە بەڵام مۆبایلەکەی کۆدی لەسەرە بە هیچ شێوەیەک یەعنی ئەو نامە و شتانەش هەمووی خێرا screen ە بڵین با بڵین هەمووی delete ەکەین بەڵێ ئیتر پێشی وتوم مەسەلەن ئەوە من ئەم شەو بەم شێوەیەیە تەلەفۆنم بۆ مەکە بە هیچ شێوەیەک ئەگەر پێویستی عنی لەو حاڵەتانەشە جاری وا هەبووە شت هەبووە زۆر زۆر زەڕور بم هەر نەشم توانێ پەیوەندی پێوە بکەم پێی بڵم بڵم ئەوە من ئەو پێویستیم هەیە ئەوە من ئەو شتە هەیە ئەمەیە بیکەم هەر نەمتوانیوە پەیوەندی پێوە بکەم. بەداخەوە ئەمە چارەنووس یاخود عاقیبەتی زۆرێک لەو کچانەیە کە ڕازی ئەبن بە دزیەوە شوو بکەن بە پیاوێک کە دواتر ئەم پیاوە هەڵگری ئەم بەرپرسیارێتیە نەبێ چونکە بەڕاستی مەسەلەی زەواج بەرپرسیارێتێکی زۆر زۆر گەورەیە هەم لەسەر شانی ژنەکە هەم لەسەر شانی پیاوەکە بەرپرسیارەتیەکی ئەوەنە گەورەیە ئەبێ هەردووکیان پێکەوە بەشی بکەن پێکەوە هەڵیگرن بەڵام ئەمە کە تۆ باسی ئەکەیت ئەم پیاوە هەر ڕاکردنە لە بەرپرسیارەتی یعنی خۆی دزێتە لەو بەرپرسیارەتیانی کە لەسەر شانێتی چونکە کات تۆ تازە بووی بە هاوسەری ئەو یعنی هەموو شتێک مافی ئەوەی هەیە کە تۆ تۆ مافی ئەوت هەیە کە لەگەڵ تا بێ کە پێکەوە ژیان بکەن لەگەڵ ئازارەکان تا بێ لەگەڵ ناڕەحەتیەکان تا بێ هەر کاتێ پێویستی پێ بوو لەگەڵ تا بێ بەڵام ئەو ئەو هیچ ئەو پرپرسیارانتانە هەڵناگرێت و لەبەرەوەی بەدزیەوە ئەمەی کردووە و ناشتوانێ ئاشکرای بکە تەبان شتێک هەیە زۆر زۆر گرنگە بۆ هەموو کچان کە زۆر جار بە ناوی خۆشەویستیەوە کە ئەڵێ من تازە ئەم پیاوم خۆشەوێ کە بادەم خۆشمەوێ ڕازی ئەبێ ئیتر. ماڵی باوکی ڕازی نین ئەم هەر ڕازیە ئەڵێ من هەر زەواجی لەگەڵ ئەکەم. پیاوەکە کۆمەڵێک مەرجی بۆ دانێ ئەم هەر ڕازیە بێ بە ناوی ئەوەی کاڵێ خۆشمەوێ تازە ناتوانم بەبێ ئەو بژیم یا چەند وەختە من خۆشەویستیم هەیە لەگەڵی و ناتوانم هەروا واز لە خۆشەویستیەکە بێنم لەبەرەوە ڕازیە بێ بە هەموو ئەو مەرجانە. باشە ئەی گەر تۆی ئەوەنە خۆشەوێ بۆ نایە ئاشکرای کا بۆچی ئەتۆ ئەو مەرجەت دانەنا بڵی باشە منت ئەوەنە خۆشەوێ کە ئەزانی کە من ئەو کەسەم کە تۆ چەند ساڵە بەدوایە ئەگەڕی وەرە خێزانی یەکەمیشت ڕازی کە و بە ئاشکرا هاوسەرگیری لەگەڵ منا بکە تەبەن ئەگەر تۆی زۆر زۆر خۆش بویستایە ئەیتوانی هەنگاوێکی وا بنێ و بە ئاشکرا بیکە بەس زۆر جار ئێمە لە بینی خۆشەویستیە ئەوەمان لێ تێکەچێت یعنی خۆشەویستی کردارە کردار خۆشەویستی تەنها قسە نییە قسەی باق و بریق نییە دوسێ مەسجی جوان و ڕازاوە نییە کە من زۆر ئافرەتی پێ هەڵەخەڵەتێ. وەک وتم جاری پێشووش کە ئافرەت لە بەردەم هەستەکانیا لە بەردەم عاتیفەی پیاوا زەعیفە، لاوازە. ئێمە چەنێک کە خۆمان بە بەهێز دانین، هەموو ئافرەتێ چەنێ خۆی بە بەهێز دانێ، کەسایەتیەکی بەهێز، بەڵام زۆر جار ئەکەوێتە ئەم هەڵەیەوە لە بەردەم عاتیفەی پیاوێکا هەست بە لاوازی خۆیەکا. جا هەموو شتێک وا زانێ ئیتر ئەمە خۆشەویستیە، ئافرەتیش یەکێک لەوانەیە کە قوربانی ئەیا لە پێناو خۆشەویستیە، زۆر زۆر قوربانیش هەیە، ئەمش کە قوربانی بە خۆی یاوە لە پێناو کۆمەڵێک وشەی بریقەدار و هەستی خۆشەویستی کە دەری بڕیوە ئەو پیاوە بۆی و ماوەیەک بەیەکەوە بوون و تر وای زانیوە ئەمە هەستێکی ڕاستەقینەیە و خۆشەویستیەکی ڕاستەقینەیە، بەڵام ئەبێ ئێمە بگەڕێینەوە بۆی کە خۆشەویستی کردارە، ئەبێ بە کردار بیسەلمێنی کە کەسی بەرامبەرت چەند خۆشەوێت. یانی من زۆر جار لە زۆر شوێنە هەندێک شتە بینم کە بە کردار پیاوەکە خۆشەویستی خۆی سەلمێنێ بۆ ئافرەتەکە زۆر زۆر دڵخۆشمەکات یانی جاری وا هەبووە لە سەفەرا بووین شوێنەکە زۆر زۆر گەرم بووە پیاوەکە شتێکی کردو بە سێبەر بۆ ژنەکەی بۆی بۆی گەرمای نەبێت یان جاری وا هەیە لەبەر بارانێکا بووین پیاوەکە چەترێکی گرتووە بە دەستیەوە بۆی ژنەکەی تەڕ نەبێ و باران لێی نەیە، ئەمانە خۆشەویستی کردارن، ئەمانە کە ئەیسەلمێنێ کە چەند خەمی ئەم ئەم ژنەیەتی، یا لە شوێنێکا شوێنی دانیشتن نەبووە جاری وا لە عیادەیەکای کورسیەکان هەمووی گیراوە یەک کورسی بەتاڵە پیاوەکە هەڵەسێ ئەڵێ با ژنەکەم دانیشێ خۆی بە پێوە ئەوەستێت و ئامادەیە زۆریش بە پێوە بۆسێ ژنەکەی دانیشتبێت ها ئەمانە سەرکی بە کردار دڵی لای ژنەکەیەتی حەز ناکا ژنەکەی عەزێتی پێ بگا حەز ناکا ژنەکەی ئازاری پێ بگا حەز ناکا ژنەکەی بێتاقەت بێ حەز ناکا هەتاو لێی با یعنی ئیتر ئەمە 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 بە کردار ئەیسەلمێنێ کە خۆشەویستێتی جا لەبەرەوە هەر پیاوێک ژنێکی خۆش بێت شەرمیش ناکا لەوەی کە دەری ببڕێ بۆی شەرمیش ناکا لە ناو هەموو کەسێکیشا شانازی پێ بکا شانازی بە خۆشەویستیەکەی بکا پێغەمبەر درودی خوای لەسەر بێ ئەمەنە دایکمان خاتوو عائیشەی خۆشەویست پرسیاری لێکەن لە ناو مەجلیسێکی پیاوانی زۆرە پیاوان هەمووی دانیشتوون لە مزگەوتا پرسیاری لێکەن ئەڵێن خۆشەویستترین کەس لای تۆ کێیە پێغەمبەر درودی خوای لەسەر بێ ئەفەرموێ عائیشە ئەوانیش ئەڵێن ئێمە لە ژنانا ناڵین لە پیاوانە کێت زۆر زۆر خۆشەوێ ئەڵێ باوکی عائیشە ئەها سەیری کەن یعنی شەرم ناکا لەوەی کە لە ناو ئەو هەموو پیاوا بێ بڵێ من خۆشەویستترین کەسم ژنەکەمە کەواتە ئەمانە خۆشەویستی ڕاستەقینەیە، ئێمە بگەڕێینەوە بۆ خۆشەویستی ڕاستەقینە، ئەم پیاوە ئەگەر بەڕاستی تۆی خۆش بویستایە شەرمی ناکرد لەوەی کە ئەمە بشارێتەوە کە ئەمە ئاشکرا نەکات جا لەبەرەوە ئێمە بێ زۆر دووربین بین لەم بابەتانە یعنی دوور دووربین بڕوانە یعنی بزانە کە تۆ نەتیجەی ئەم کارە بێت چی بێت یعنی هەر ئێستاش ئەگەر تۆ دوربین بیت ئەزانی کە نەتیجەی ئەم کارە ئەم پیاوە هەرەوێ دەستی دەسی و پێ بکا و نایەوێ شتەکە ئاشکرا بکا تەنها بۆ حەزێکی خۆیتی خۆی کەی ویستی یەتە لات کەشی کەی نەیویست بە تۆ ئەڵێ ئەڵێ پەیوەندیم پێوە مەکە وەزعەکەم وایە زڕوفەکەم وایە هیچ پەیوەندیەکم پێوە مەکە کەواتە تەنها بۆ حەزێکی کاتی خۆیەتی و هیچی تر. زۆر جار پێی ئەڵام ئەڵێم من ئەگەر وا ئەکەیت و کەشفی ناکەی من جیا ئەبمەوە لێت بەڵام بە چەند قسەیەکی سۆزداری جارێک تر دامەنیشێنێتەوانێ هەر وا ئەکات دڵنیاش بە هەر وا ئەکات بەردەوامیش ئەم قسەیە ئەکات چونکە بۆ حەزێکی کاتی دەسەکەوێت لای تۆ لەزەتێکی کاتی نەزوەیەکی کاتی لای تۆ دەسەکەوێت و ئیتر تەواو هەر ئەوە نیە ئەگینا ئەگەر پیاو بێت و بێتە ناو مەیدانەوە شتی وا ناکات لەگەڵ ئافرەتێکی ترە. ئەی تو یعنی زۆر جار ئێمە کچانمان ئەبینین دایمەن کچ ئاواتی ئەوەیە کە حەفلەیەکی گەورەی بۆ بکرێ جلی سپی لەبەر بکە ئەها لە ڕۆژی بوکێنیە ئەمە ئاواتی زۆرینەی کچانە. ئەوەش گەورەترین قوربانی بوو کە یانی ئەوەش من بە قوربانیکی ترە خۆمما کە بە تۆ هیچ یاوتە. شێوەیەک ئەو موناسەباتانەم نەکرد بە هیچ شێوەیەک. ئەی قەت بیریشت لەوە ناکردەوە کە تۆ بەم زەواجەت کە بە دزیەوە ئەیکەی سەر لە ماڵێکی تر لە ژنێکی تر لە مناڵی تر تێکەیت؟ لە پێناو ئەوەی کە ئەڵێی بەناو خۆشەویستیە؟ ئەی زۆر جار تۆ بێ بیریش لەوە بکەیتەوە کاتێک کە تۆ ئەم هەنگاوە ئەنێی ئەی ماڵێکی تر کە تۆڵی مناڵی هەیە ژنی هەیە چەند ساڵە پێکەوەن ئەی تۆ سەریش لەوان تێکەیت سەریش لە خێزانێکیش هەڵەوەشێنیتەوە. کەواتە ئەمانە هەمووی کۆمەڵێک شتن ئەبێ پێشتر حسابی بۆ بکەی بپرسیت یعنی ئەمانە هەمووی لەگەڵ خۆتا یەکلایی کەیتەوە ئێ دایک و باوکیشت بۆیە ڕازی نەبوون کەسوکارت بۆیە ڕازی نەبوون هەموو ئەم ترسانەیان لەبەر چاو بووە هەموو ئەم شتانەیان لەبەر چاو بووە ڕێک وەکو ڕۆژی ڕووناک لەبەر چاویان بووە کە تۆ سبەینێ مەسیرەکەت چی ئەبێ بۆیە ئەو هەموو ترسەیان هەبوو و تویانە مەیکە جا لەبەرەوە کە تۆ تازە شتەکەت کردووە بەرپرسیارێتی ئەبێ هەردوو لاتان وەکو یەک هەڵیگرن و بە پیاوەکەش ئەبێ یەکلایی بیتەوە لەگەڵی بڵێ ئەگەر منت خۆشەوێ ئاشکرای بکە و لەگەڵ خێزانی یەکەم تا قسە بکە کێ ناڵێ خێزانی یەکەمیش لەگەڵ تۆیا ئەویش بە هەمان شێوە بیر ناکاتەوە بڵێ من بۆ تازە سەر لە میشتێک گەم بۆ تازە ئەمیش بکەم بە قوربانی کە تازەک پیاوەکە کردوێتی بە ئەمیش نەبێ بە قوربانی لەو بینە لەوانەیە خێزانی یەکەمی زۆر تێگەیشتنی هەبێ تەفاهومی هەبێ بۆ وەزعەکە کەواتە ئەبێ شتێ بکرێ ناکرێ هەروا بە دزی بمێنێتەوە ئەم شتە. چونکە تۆ تۆ تەسەوری ئەوە بکە لەوانەیە مناڵت ببێ حەزیشەکەی کە مناڵت ببێ کە ئەمە حەزێکی ئافرەتانەیە لە هەموو ئافرەتێکا هەیە ئەخۆ ناشکرێ ڕێگری لەوە بکرێ جا لەبەرەوە ئەبێت ئەم بابەتە بە دانیشی لەگەڵی قسەی لەگەڵا بکەی یەکلایی کەیتەوە لەگەڵیا ئەگەر ڕاستەکە و تۆی خۆشەوێ و تۆی ئەوێت و ئەویشی خۆشەوێ و ئەویشی ئەوێ کەواتە ئەبێ هاوسەنگیەک لەم بوارەیە ڕابگرێ و بێت دانیشی قسەی لەگەڵا بکە و قسەش لەگەڵ تۆیا بکە و بگەنە نەتیجەیەک. چونکە ئەم شتە بە کراوەیی هەروا نامێنێتەوە. تەبعەن ئێمە کاتی بەرنامەکەشمان زۆر ڕوو لە کەمی کردو بۆیە لێرە ئەبێت کۆتایی پێبێنین بە بەرنامەکە هەرچەنە ئەمە بابەتی زۆر هەڵەگرێ بەرنامەی زۆر هەڵەگرێ باسوخواسی زۆر زیاتریش هەڵەگرێ چونکە بەداخەوە خەریکە وەکو ئەم خاتونە ئازیزە کە لە دادگاکانە باسی کرد خەریکە لە دیاردەوە لە حاڵەتێکە وردەوردە ئەبێ بە دیاردە بۆیە ئەبێ زۆر زۆر قسەو باسی لەسەر بکرێ چونکە بە دڵنیاییەوە تەنها قوربانیەکان دوایی ئافرەتە بن هەم ژنی یەکەم هەم ژنی دووهەم یەکێک لەمانە ئەبێتە قوربانی کە ئێمەش حەز ناکەین چیتر ئافرەتان ببن بە قوربانی بۆیە قسەی زیاتری لەسەر ئەکرێ و بەرنامەی زیاتریش پێویستەکە لەسەری بکرێ. لێرەیە هاتینە کۆتایی ئەڵقەی ئەم جارەمان تا ئەڵقەیەکی تر بەخوای گەورەتان ئەسپێرم و خواتان لەگەڵ.